ئەفەرمێ ئەی ئیمانداران قومار و مەشروب و یانسیب و ئەو شتانەی کە وەها نەهیمان لێ کردووە لە شەریعەتا لە وتاری ترا باسم کردووە رجس من عمل الشیطان عولەما ئەفەرموون شەراب کە حەرامە موخەدەراتیش هاو شێوەی شەرابە چکم بە نەسی شەریعەت هەر شتێک عەقڵ بەرێ ئەو شتە حەرامە بێ لەسەر ئینسان بەڵکو موخەدەرات زۆر خراپتر لەمە شەراب عەقڵی ئینسان جێل ئەکات و ئینسان بەرەو هەلاک ئەبات ئەمەش هۆکارێکە بۆ ئەوەی شعوب بۆی خەڵک کە کاتێک دەستی دایە دەرمان خواردن و موخەدەرات خواردن ئیتر هیچ ئینتیمایەکی لا نامێنێت وەکو شێخ الئیسلام ئیبن تەیمیە ئەفەرمێ ئینسان وا ڕەزیل ئەکا بەدڕەوشتی لە خۆی و ماڵ و مناڵیشیا بمینێ ببینێت توانای ئەوەی نییە.